بەراورد بە ساڵی ڕابردوو لە گەرمیان ڕێژەی تاوان بە تایبەت دزیکردن ڕوو لە زیاد بوونە. زۆربوونی ڕێژەی دانیشتوان و بێکاری و پشگوێخستنی لایەنی ئەمنی ناوخۆ بەهۆی شەڕی دژ بە داعش هۆکاری سەرەکی ئەم دیاردە نەشیاون. بەپێی ئەو داتا و ئامارانێکە لە ڕاگەیەنراوەکانەوە بڵاو دەبێتەوە هۆکار و فاکتەری ئەساسی و بنەڕەتی ئەوەیە کە یەکێک لەوانە ئێستاکە هەموو خەڵک بە قەیرانێکدا تێدەپەڕێ ناوچەکە بە گشتی کوردستانیش بەشێکە لەو قەیرانێکە تێدا ئێمە تێدایەنە. ئەمە هۆکارێکە بژێوی ئاستی خەڵک ژیانی خەڵک وای کردووە کە خەڵک ناتوانانی وەکو پێویست بژێوی ژیانی خۆی دابین بکە هەر بۆیە پەنابراوەتە بەر هەندێ دیاریدەی بەداخەوە ناشرین وەکو دزی کرد. لەگەڵ فراوانبوونی کۆمەلگا ڕێژی تاوانەکانیش زۆرە بێ بە تایبەت قەیرانەکان بۆ خۆی هاندەرێکن بۆەوەی تاوانەکان زیاد بن بە وەکەبینین تاوانی ڕەنگە کوشتن لە پێناو پارە یا دزیکردن لە پێناو پارە. ئەمە هۆکارەکەی ئەوەیە کە قەیران پاڵ بەو کەسانەوە دەنێ کە لەبوونی کار و دەرفەتی کار و پەیدا نەکردنی پارە و یاخود پارە پەیداکردن بە زەحمەت خەڵکیانەدا بۆەوەی بیر لە ڕێگێکی تر بکاتەوە کە مەسایلی دزی ئەو شتانەی تر ئەمەش بێگومان شتی خراپ. بەرزبوونەوەی ڕێژەی تاوان و بەتایبەتی دزیکردن لە سنووری گەرمیان بەهۆی قەیرانی داراییەوە کە زۆربەی گەنجان و لاوانی ئێمە ئێستا بێکار بوونە، ئەمەیشە ڕوولەوەکە کە گەنجانمان بۆ دەستکەوتنی بڕێکی پارەی مادی بۆ ئەوەی بژێوی خۆیان بە جوانی بەڕێوە بەرن و بتوانن کارەکانی خۆیانی پێ ڕایی بکەن، پەنا دەبنە بەر کاری نەشیا و تاوەکو ئەوەی پێویستیانە بتوانن بیکەن بەو شێوەیەش دزیکردن بەهۆی ئەوەی کە ئەندامانی ئاسایش بڵین پۆلیس و ئاسایش بەهۆی قەیرانەکانی کە ڕوبەڕووی هەرێم بووەتەوە زیاتر ڕۆشنۆ دەبەرەکانی جەنگ و زیاتر پێوەستیان بە کارە تیرۆریستیەکان و بەدوای تیرۆریستانە کەوتون بۆیە هەندێک لایەنی ئەمنی فەرامۆش کراوە. ئەوەش هۆکارێکە لە هۆکارەکانی زۆربوونی دزیکردن کە ئەتوانین بڵین لێرەیە لە گەرمیان و بەتایبەتیش زۆر زۆر زیای کردو. وتەبێژی پۆلیسی گەرمیان با کەناڵی ڕێگای ڕاگەیاند سەرەڕای زۆربوونی ئەو دیاردە لەم ساڵدا نەیشاردەوە هوشیاری هاوڵاتیان و هاوکاریکردنی لایەنی ئەمنی کلیلی سەرەکی دۆزینەوەی بکەری ئەو تاوانانەیە. بەڵێ وایە ئەگە بەراوردی بکەین لە مانگی حوتی 2015 و مانگی حوتی 2016 دیارە لەم ساڵ ده حاڵەت زیادی کردووە. ساڵی پار 26 حاڵەتمانە بوو لە مانگی حوت، ئەم ساڵ 36 حاڵەتمانە. دیارە ئەمەش هۆکاری زۆرە، بەڵام یەکێ لە هۆکارەکان کە هۆکاری بە هۆکاری سەرەکی دانین دوای توێژینەوەکانی ئێمە ئەوەیە کە بەهۆی قەیرانی داراییەوە تاوانی دزی ڕووی لە زیادبوون کردووە. خۆشبەختانە ئێمە وەکو پۆلیسی گەرمیان چەند باندێکی دزیمان کردووە تا ئێستا و چەندی دزی گرنگمانیش کەشف کردووە. لێرەوە من سوپاسی ئەو خەڵکانەکەم کە کامیرە چاودێریان داناوە لە ماڵەکان کە زۆرجار لە تاوانەکانی دزی هاوکاری ئێمە بوونە و بۆتە هۆی کلیلی سەرەکی دۆزینەوەی بکەری ئەو تاوانانە. قەیرانی دارایی و بێکاری و سەختی ژیانی هاوڵاتیان هۆکارێکە بۆ زیادبوونی دیاردەی دزیکردن. بۆ کەمکردنەوە نەهێشت نیەم دیاردەیەش پێویستە هاوڵاتیان هوشیارتر مامەڵە لەگەڵم بارودۆخە بکەن. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.